دوای اوی که باسی هێڵی مان کرد یەک دانەی تر ئەگەر باس بکەین ئەگەر دووجا بێت بە لێرە وا بنووسین بنووسین زنجیرەی دووجا دووجا کەس چۆنە زنجیرەیەکمان هەیە k یەکسانە بە یەک بۆ n بۆ هەر ژمارەیەک بێت لە جیاتی k دووجا بێت تۆ ئەگەر من پێو بڵێم n یەکسانە بە یەک بۆ یان k یەکسانە بە یەک بۆ k یەکسانە بە 100 ئەو پرسیاری کە لە گاوسمان کردو بەڵام ئەڵێن کەی دووجا ئەڵێن هەموو ژمارەکانی کە هەمانە یەک دووجای کەرەوە زائیدەن دوو دووجای کەرەوە زائیدەن سێ دووجای کەرەوە ئاوایی هەتا سەد بڕۆ سەد دووجا جوابەکەی چەندەکەت قورسە ئەبێ بشی نووسیتەوە کاتێکی زۆریش هەیە قورسەکەی مەبەستم لەوەیە کە کاتی زۆری ئەوێت و غەڵەت و شتی تیا ئەکرێت ئاسانترین ڕێگا چییە ئەم یاسا ئاسانانەیە کە بۆمان دۆزینەتەوە یاساکە دیسانەوە ئەڵێت n زائیدن یەک اینجا دوای ئەوە دوو n زائیدن یەک هەمووی دابەشی شەش ئەگەر من پێو بڵێم ئەم زنجیرەیەمان هەیە k یەکسانە بە یەک بۆ k یەکسانە بە حەوت کە زانیمان دووجایە سەیری سەرەوە بکەین ئەکاتە حەوت حەوت زائیدن یەک دوو کەڕەتی حەوت ئەکاتە چواردە زائیدن یەک دابەشی شەش ئەمانە لێ دەرکەی کاتە چەند ئەمانە کاتە هەشت ئەمیشە کاتە پانزە پانزە ئەمیشە کاتە حەوت حەوت کەڕەتی هەشت ئەکاتە پەنجاو شەش زەبی پانزە دابەشی شەش کە هەر هەمووی ئەگەر لێ دەرکردن و کۆک بلێکدان و دابەشکردنەکەی کە کاتە سەد و چل ئەگەر نمونەیەکی تر بهێنینەوە یەکدانی تر بۆ نمونە سەمەیشنی k یەکسانە بە یەک بۆ k یەکسانە بە دە کەی دووجا ئەمە کاتە دە دەزائیدەن لێرە بە سری یاساکەکەنەوە دەزائیدەن یەک کاتە یانزە دوو زەربی دە ئەکاتە بیست زائیدەن یەک کاتە بیست و یەک دابەشی شەش کە هەر هەمووی کۆکردە ئەگەر لێکدان و دابەشکردنەکە بکەیت ئەکاتە سێسە و هەشتا و پێنج ئەمە ئاسانترە ئێستا ئاسانترە بەوەی کە زانیمانە ئێستا ئەزانین ئەمە دووجا ئەزانین ئەگەر نەگۆڕێکمان هەبێت کە سیرمان کرد کە زانیمان نەگۆڕەکە هەیە بەش ژمارەیەک هەیە یاساکە زانین ڕێک ئەو ێنە کە زەڵبی نەگۆڕەکەکەین ئەمان دۆزینەوە ئەگەر هێڵی بێت کە کەیەکە توانی یەک بێت زانیمان باسمان کردو کە چۆن گاوسیش دۆزیوێتەوە ئەگەر دووجاش بێت بەم شێوەیە ئەیدۆزینەوە کە لێرەیە هەمان